داخستنی دەرگای چالاکیەکان بەڕووی وەرزشکاراندا لەلایەن یەکێتی وەرزشیەکانی کوردستان وای کردووە. لیژنەیەکی پەمیلیەکان لە شار و شارۆچکەکان خولەکان زیاتر بکەنەوە. لەو چوارچێوەیەدا لیژنەیەکی پەمیلیەکانی کۆیا خولێکی تۆپی پێی بۆ 16 تیپی نوخبە لە سنووری کۆیە کردەوە. من وەک یاریزانی تیپی ئاساسی ڕۆژهەڵات دەستخۆش دەتەواوی یاریزانان دەکەم بە بۆنەی پلەی یەکەم مامە دەسێنە لە خولی ئەچوار پارت پێشمەرگای چوار پارچە کوردستان دەستخۆش لە تیپی کۆماژ دەکەم بوونە پلەی دووەم. من ناوم شارەفیق یاریزانی تیپی ئاساسی ڕۆژهەڵاتم. لە کۆی ئەو دەوریە سە یاریمان بردەتەوە، توانیمان یاریکش بدۆڕین و گەشتنە یاری کۆتاوی پلەی یەکەم مامە دەسێنە. من یاریزانی تیپی بۆچی کۆمار هاوڕ محەممەد بەشداریمان کرد لە خولەکی 16 فەریقی لە شاری کۆیا. خولەکە زۆر بە باشی بەڕێوە چوو، لەخوا بە زیادی خولەش سەرکەوتی بوو. توانیمان لەو خولە بە سەرکەوتوانە بگەینە یاری کۆتایی، و یاری کۆتاییش توانیمان پلەی دووەم بەدەست بێنین. دەستخۆشی لە وەرشی لاوانی کۆی دەکەم، دەستخۆشی لە گشت زەماوارە خۆشەویستەکان دەکەم. سەرەڕای برینی منحەییانەکان بەهۆی بوونی ژمارەیەک وەرزشکاری دڵسۆز لە ماوەی 8 مانگی ڕابردوودا لە قەزای کۆیە و نەحەی تەختاق چواردە خولی تۆپی پێ و تۆپی بالا بڕێوە چووە. ئێمە وەک لیژنەیەکی پەمیلیەکانی شاری کۆیە ئیمڕۆکە کە کۆتاییمان هێنا بە خولێک کە بەناوی پێشمەرگەوە بوو، دیارە ئەم خولەشمان دیارە وەکو خولەکانی ترمان بۆ 16 تیپی شاری کۆیە بوو. هەر 16 تیپە نایابەکانی شاری کۆیە بوون، دیارە زیاتر لە مانگێکی خەیان بە شێوازی دوو دۆڕاندن بوو. ئیمڕۆ لە یاری کۆتاییدا تیپی ئاسایشی ڕۆژهەڵات و تیپی کۆمار بوو. تیپی ئاسایشی ڕۆژهەڵات توانی بە لێدانی پەنالتی یەکلاکەرەوە توانی بێتە پاڵەوە خولەکە و گەنجان و لاوان پێویستیان بەوەیە کە زیاتر خول و چالاکیان بۆ بکرێتەوە، بۆ لە وەزعی کە ئێستا هەیە لە کوردستاندا زیاتر سەرقاڵی وەرزش بن. دیارە گەنجان و لاوانێکی باشیش لەم خولەدا بەشدار بن، زیاتر لە 300 گەنج و لاو بەشدار. و دیارە ئەمە جێگای دڵخۆشکەرە کە ڕۆژانە لە یاریگایەدا یاریەکان بەڕێوە دەچێت. لە خولەکەدا زیاتر لە 200 یاریزان بەشداریان تێدا کردو. تیپی کۆمار و ئاسایشی ڕۆژهەڵات گەیشتنە یاری کۆتایی. دوای یەکسانبوونیان بە گۆڵێک، تیپی ئاسایشی ڕۆژهەڵات بە لێدان یەکلاییکەرەوە نازناوی خولەکەی بەدەستهێنا. ئاری سابرکێنێن کۆیە.